بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. عەزیزان و خۆشەویستانم، زانایان فەرموویانە بع الدار واشتری الاذکار، بڕۆ ماڵەکەت بفرۆشە بەس کتێبێک لە کتێبەکانی ئەذکار بکڕە. ئەم کتێبەی کە ئێمە مودەتێکە لە خزمەتیاین 190 لاپەڕەمان لێ باس کردووە لەم کتێبە پیرۆزە. ئەم کتێبە زۆر ذیکری بە ئێمە وت، زۆر شتی پێ ناساندین. لەم ئەخیرانەوە باسی ئەو کەسەی بۆ کردین حل لە نەخۆشیەوە هەتاوەکو مردن چی بکەین، ئێمە چۆن مامەڵەکەین لەگەڵ خۆی، چۆن لەگەڵ خۆیان مامەڵەکە. لە دوای دەفنکردنی کۆمەڵێ یاسامان بۆ دائەڕێژێ و سیفاتمان بۆ باسەکە بۆی باس کردین. یەکێک لەو شتانەی کە بۆمان باسەکە فەرمە تەلقین المیت، ئەو کەسەی کە مردووە چۆن تەلقین ئەکرێت. طبعا تەلقین لەم ئەخیرانەوە مەسەلەن بابەتێکی ئاڵۆزکاو و زۆر باسی ئەوە ئەکرا مردوو هیچ ئیسفادە لەو قسانە ناکا و کەڵکی لێ وەرناگرێ و تەڵقین بیدعەتە و هەکەدا زۆر قسە لەسەر ئەو بابەتە کراوە. ئایا بزانین تەڵقین بۆ مردوو ئەسڵێکی هەیە لە شەریعەتە باسێک کراوە؟ أفرمي وأما تلقين الميت بعد الدفن فقد قال جماعة كثيرون من أصحابنا باستحبابه. ئەفەرموێ، تەڵقین کردنی مردوو لە دوای دفن کردن و شاردنەوەی لە گۆڕا، زۆرێک لە هاوەڵانی مەزهەبی ئێمە، مەزهەبی ئیمامی شافعی، فەرموویانە سوننەتە. وممن نص علی استحبابه، ئەوانەی کە بە دەق وتویانە سوننەتە کێیە؟ قاضی حوسەینە فی تعلیقه، کە تەعلیقاتێکیە و لەو کتێبەوە ئەڵێ ساحیبەکەی ئەبو سەعدی متەوەلیە لە تەتیمە، شێخی زاهیدی گەورە ئەبولفەتح نەسڕ بن ئیبراهیم المەقدسی، ئیمام ئەبولقاسم الرافعی، غەیری ئەمانە قاضی حوسەینی مەغریبی، زۆرێکی تر لەمانە فەرموویانە کە تەڵقین لە دوای دەفن کردن و شاردنەوەی مردوو سوننەتە. لەفزەکەی چییە؟ شێخ نەسڕ ئەفەرموێ، ئەگەر لێ بوویتەوە لە دەفنەکەی لە پەنای سەریا بوەستە بڵێ یا فلان بن فلان، هۆ فڵانی کوڕی فڵان، اذکر عهد الذی خرجت علیه من الدنیا، بیرکەرەوە لەو پەیمانەی کە لە دنیا لەسەری بووی کە شهادة ان لا اله الا الله وحده لا شریک له وان محمدا عبده ورسوله، کە ئەو عەهدە بریتیە لە چی؟ ئەو پەیمانە بریتیە لە شایەتومان هێنان یەک و وأن الساعة آتية لا ريب فيها. تۆ لە دنیا پەیمان دابوو ئەتزانی کە ئیلا قیامەت دێت و ساعەی ئاخرە دێ، وأن الله يبعث من في القبور، خوای گەورە هەموو ئەوانەی کە لە گۆڕان زیندوویان ئەکاتەوە. دەی بڵێ قل رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبالكعبة قبلة وبالقرآن إماما وبالمسلمين إخوانا. بڵێ ڕازیم اللە پەروەردگارم بێ، ئیسلام دینم بێ، محمد صلی اللە علیە وسلم ئەو نەبی و ڕەوانەکراو و با بڵێن من شوێنکەوتەی ئەوم، کەعبە قیبلەی منە، قورئان ئیمامی منە، ئیمانداران موسڵمانان برای منن. ربی اللە لا اله الا هو وهو رب العرش العظیم. ئەفەرمێ ئەم کەلیماتانە بەسەریا بخوێنە، پێی بڵێ. ئەمە یەکێکە لە سونەنەکان و ئیستحبابەکان. ئەفەرمێ ئەمەی کە شێخ نەسری مەقدسی باسی کردو لە مەزەبی خۆمانە لە کتێبی تەهذیبە، لەفزی ئەوانی تریش هەر بەم شێوازەیە، هەندێک کەمی و زیادی تیایە. هەندێک فەرموویانە یا عەبدەڵڵاه ابن ئەمەت اللە ابن ئەمەت اللە، یا وتویانە یا عەبدەڵڵاه ابن حەوا، یا وتویانە یا فلان باسمه، ناوی کەسەکەیان هێناوە یان هەندێک ناوەکەیان نەهێناوە. ئەفەرمێ كله بمعنى، ئیمام نەوەوی ئەفەرمێ هەر هەمووی دروست. ئەڵێ پرسیار کراوە لە ئیبن سەلاحی شەهرەزووری ئەبو عەمر ڕەحمەتی خوای لێ، وتیان ئەم تەڵقینە چۆن لە فەتاواکیا؟ فەرموویەتی ئەو تەڵقینەی کە ئێمە ئیختیاری ئەکەین و ئیشی پێ ئەکەین، جەماعەتێکی زۆر لە ئەسحابەکانمان لە خۆراسانیەکان باسیان کردووە و فەرمایشتێک لەو پێناوە هاتووە کە لە ئەبی ئومامەوە بە ئیسنادەوە بە درێژی باس کراوە لە کوتوبی فەرموودەیە، ئەگەرچی ضعفێ لە سەنەدەکە هەیە، بەڵام لكن اعتضد بشواهد وبعمل أهل الشام به قديما، بەڵکو ئەم فەرمایشتە بەهێز بووە بەهۆی شەواهیدی تر و ڕیوایەتی ترەوە و بە کردەوەی ئەهلی شام لە دێر زەمانەوە بەم مەسئەلەیە کە هەمیشە تەڵقینی مردوویان کردووە. ئینجا ڕەحمەتی خوا لە شەهرەزووری بێ فەرموویەتی بەڵام تەڵقینی مناڵ ئاگاتان لێ بێ مستەنەدێکی موعتەمەدی نیە لە مەزهەبی خۆمانە. ولا نراه. ئیمامی نەوەوی ئەفەرمێ ئێمە بە سوننەتی نازانین لەسەر مناڵ تەڵقین بکرێ. کە ئیمامی شەهرەزووری ئەفەرمێ، ئیمامی نەوەوی ئەفەرمێ منیش ئەڵێم سەواب وەهایە کە مناڵ بە هیچ شێوازێ بە موتڵەقی تەڵقین ناکرێ سەوائون شیرەخۆرە بووبێ یان باڵغ نەبووبێ مادام موکەلەف نەبووبێ پێویستی بە تەڵقین نییە واللە اعلم. ئەبەم فەرمایشتەی ئەم گەورە پیاوانە دەرئەکەوێ کە یەکێک لە سوننەتەکان، یەکێک لە ئەو بابەتانەی کە پەیوەستە بە ئینسانەوە لە کاتی نەخۆشی و مردن لە دوای مردنی ئەوەیە کە تەڵقینی مردوەکە بکرێ و ئەو کەلیماتانەی بەسەرا بخوێنرێتەوە. مەسئلەی ئەوەی کە ئایا مردوو بیری هەیە بیری نییە ئایا ئەبیستێ نابیستێ ڕۆحی پەیوەندی بە زیندووەکانەوە هەیە پەیوەندی پێوە نییە لە کتێبی الروحی ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بە درێژی ئەو مەسائلانە هەمووی باس کراوە کە ئەفەرمێ ڕۆحی زیندووەکان لەگەڵ مردووەکانە پەیوەندیان لەگەڵ یەکترا هەیە ڕۆحەکان پەیوەندیان لەگەڵ یەکترا هەیە هەندێ جار ڕۆحە مردووەکان ئاگایان لە ڕۆحە زیندووەکان هەیە و هەندێ ئیستیشهاد و دەلیلیشی هەر لە زەمانی سەحابەوە هێناوەتەوە لەسەری و تەفسیلاتی زۆر. ئەو ئایەتە پیرۆزەی کە إنك لا تسمع من في القبور کە ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوەی لە گۆڕایە تۆ ناتوانی بیسابی بۆ ئەو پێ ببیستی عولەما چۆن لێکی ئەدەنەوە فەرموون ئەو کەسەی کە دڵی وەکو مردووە ئیتر نابیسێ سەوائون زیندوو بێ یا لە قەبرا بێ هەر وەکو وایە لە قەبرا بێ هیچ نەبیسێ مەبەست ئەمە نییە لەناو قەبرا ئینسان نابیسێ کەئەنەما گوێی کەڕە ئەم کەسە گوێی کاسە چۆن لە حەڕەکاتی دنیا ڕەویوەتەوە ئاوا ڕەویوەتەوە هیدایەت وەرناگرێ بۆیە هەر یەکێک لە ئێمە یەکێک لە سوننەتەکان لە یاد نەکا ئەویش ئەوەیە ئەو مردووی کە ئەمرێ تەڵقینی بکات ئەو کەلیماتانە بڵێت لا إله إلا الله محمد رسول الله رضيت بالله ربا وبالإسلام دينا ومحمد صلى الله تعالى عليه وسلم نبيا ورسولا و وبالكعبة قبلة وبالقرآن إماما يا حكما لهندي الروايات وبالمسلمین اخوانا ئەم کەلیماتانەی بیر بخرێتەوە ئەو عەهدەی کە لە بەینی ئەو و خوایە هەبووە لەعەلە سوودێکی لێ وەرەگرێ لە جەوابدانەوەی مەلائیکەی. خوایە گیان داوات لێ ئەکەین ئەم کەلیماتانەمان لێ قەبووڵ کە، دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە، عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە و بڕژێنە، داوات لێ ئەکەین یا رب العالمین جوانی و جەماڵ و کەماڵی ئەم کتێبە بخەرە ناخی دڵمانەوە یا رب العالمین بمانگێڕە لەو عەبدانەی کە ئەتوانن بە جوانی ئەو شتانەی لەناو ئەم کتێبە هەیە تەتبیقی کەن لە ژیانی خۆیانا آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کە.